جەنگایەك لە دوایەکەکانی عراق لە کۆتاییەکانی سەدی ڕابردوو تا ئێستا ڕوبەرێکی زۆریان لە خاکی وڵاتەکە پیس کردووە بە مین و تەقەمەن و پاش ماوە جەنگیەکان. و بە عەدنان وتەبێژی لیژنەی عراقی ڕێکخراوی خاچی سوور بە ئاژانسی هەواڵی عراقی ڕاگەیاند لە عراق ڕوبەری 3200 کیلۆمەتر چوارگۆشە بە مین و پاش ماوەکانی جەنگ پیس بوون کە دەگەڕێتەوە بۆ جەنگایەك لە دوایەکەکانی وڵاتەکە و 8,500,000 کەسیش لەو ناوچانە دەژین کە ژیانیان لە مەترسیدایە. ئاماژی بۆش کردووە عراق بە خاوەنی پیسترین ژینگا بەهۆی پاشماوەکانی جەنگ حساب دەکرێت و بۆ هۆیشەوە تەنها لە ماوەی ساڵەکانی 2018 بۆ 2020 نزیکەی 700 کەس بوونەتە قوربانی مین و پاشماوەکانی جەنگ. وتەبێژەکەی لقی عێراقی ڕێکخراوی خاچی سوور جەختی کردوتەوە لەوەی ئەو پاشماوە جەنگیانەی لە عراق کە ئەگەری تەقینەوەیان هەیە ڕەشێکی ڕاستەقینەن بۆ گیان و ژیانی ئەو هاوڵاتیانەی لە ناوچە پیسبووەکان دەژین و دەژڵێت ئەوەی لە ئێستادا پێیان دەکرێت ئەوەیە کە هەوڵی هۆشیارکردنەوەی هاوڵاتیان بدەن بۆ مامەڵەکردن لەگەڵ پاشماوەکانی جەنگ و مین. لالایەکی دیکەوە زافر مەحموود بەڕێوەبەری گشتی لە وەزارەتی ژینگەی عێراق بە میدیاکانی ڕاگەیاند لە دوای ئەو ڕوپێویانەی لە ساڵی 2030 کردویانە بۆیان دەرکەوتووە کە بەهۆی جەنگی عێراق ئێران جەنگی کەندا و جەنگی داعشەوە ڕوبەری زیاتر لە 6000 کیلۆمەتری چوارگۆشە لە خاکی عراق بە مین و پاشماوە جەنگەکان پیس بوون و جگەلەوانی کە تۆمار نەکراون تا ئێستا 34000 کەس بوونەتە قوربانی مین و بۆمب و پاشماوە جەنگەکان. وتیشی 53%ی ئەو زەویانە پاکراونەتەوە و ئێستا 2700 کیلۆمەتری ماوە ئەما لە کاتێکدایە هەر بە وتەی ئەو هەموو ناوچەکان ڕووپێوی نەکراون و ئاماژی بەوە کردووە تا ساڵی ڕابردوو نزیکەی 10 میلیۆن مەتر چوارگۆشیان پاک کردوتەوە بەڵام نە ئەو بەڕێوبەرە و نە وتەبێژی ڕێکخراوەکەش ئاماژیان بەوەدا کە ئەو ڕووبەرانی باسیان کردووە هەرێمی کوردستانی تێدا یاخود نا. بەڕێوەبەرە گشتیەکە لە وەزارەتی ژینگەی عێراق باسی لەوەش کردووە زەوێکی زۆری کشتوکاڵی و ناوچەی گەشتیاری و پیشەسازی بە مین و پاشماوە جەنگیەکان پیس بوون و تایبەت بە ناوچەکانی داعشیش دەڵێ 50%ی ناوچە ئازادکراوەکان لە مین پاکراونەتەوە. ئەما لە کاتێکدایە بە وتەی شارەزایان پاشماوەکانی جەنگ لە عێراق تەنها نەبووەتە زەرەر و زیان بۆنەوەی ئێستا و سەرەڕای پەنابردنیشی بۆ وڵاتان بۆ پاکردنەوەی ناوچەکان بەڵام زۆری مین و پاشماوە جەنگیەکان لە وڵاتەکە دەبنە هەڕەشەیەکی جددی و ڕاستەقینە بۆ سەرنەوەکانی داهاتوو لەوبارێشەوە دەسەڵاتە یەک لە دوایەکەکانی عێراق بە کەمتەرخەم وەسف دەکرێن.